کۆتا بابەتمان گفتوگۆکەین لەگەڵ میوانەکەمان کۆمەڵە گەشەپێدانی خانووە پلاستیکیەکان داواکاری و کێشە و گرفتەکانیان دەبەنە لای وەزیری کشتوکاڵی هەرێم و دەیانەوێت چارەسەری گرفتەکانیان بکەن وەروەها بەرهەمیان زیاتر بێت و پاڵپشتی زیاتری بازاری هەرێم بکرێت بۆ سەختکردنی ئەو بەروبوومە کشتوکاڵیانی کە لە ناوخۆی هەرێمی کوردستاندا بەرهەم دێنێ لەبارەی داواکاریەکان و ئەروا کێشە و گرفتەکانی خانوە پلاستیکەکان میوانداری بەڕێز وەسفی خەلیل ڕاوێژکاری کشتوکاڵی لە ژووری بازرگانی پیشەسازی سلێمانی کە جەنابیان ڕاستەوخۆ لێرن کاک وەسفی زۆر بەخێر بێی. بەخێر بێ بەیانی باش. خۆشحاڵین کە لێرەی. بەخێر بێ یاخوا. سەرچاوە. کێشە و گرفتەکان چین؟ دیارە ئێمە بە سیستمکردنی ئەم کەرتە زۆر گرنگە لای ئێمە ئێمە ئەوانەی کە لە بواری خانووی پلاستیکی ئیشەکەن هیچیان لە حکوومەت ناوێن لە ڕووی مادیەوە ئەوەی کە ئەیانەوێ گونجاندنی ڕێنمایەکانە یان ڕێکارە یاسایەکانە کە ئێمە خۆمان ئەزانین خانووی پلاستیکی ئەمە تقریبان لە 2010ەوە هاتۆ ینی بە شێوەیەکی دیاریکراو لای خۆمان سەری هەڵاوە ینی پێشینەیەکی بۆ نەکراوە بۆی بتوانرێ بە سیستم بکرێ ئێستا بۆ نمونە مەسەن ئەمانە ئەم خانوو پلاستیکیان لەسەر عەرزی عەقد کراوە کە گرێبەستە، لەوانەیە زۆر جار گرێبەستەکە دیارە ئێمە کێشەی زەوی ئەزانین هی چەندین ساڵ پێش ئێستەیە لە باو باپیران و بۆ نەوەکان ماوەتەوە هەیە بە ناوی خۆی نییە کە بە ناوی خۆی نییە مەسەن ئیمتیازاتێک یەت ئێستا مەسەن لەم ڕۆژانە باسی ئەوە ئەکرێ کە حکوومەت بتوانێ هەندێ ئامێری کشتتوکاڵی بێنێ ئەم ئامێرە کشتتوکاڵی جارێ چەند شروتێکی هەیە چەند ڕێنماییەک هەیە لەو ڕێنمایانەیە ئەوەیە کە ئەبێ زەویەکە بە ناوی خۆیەوە بێ ئەمە وا ئەکا زەویەکە کە بە ناوی خۆیان حەقی ئەوەی نەبێ کە ئەم ئامێرە بە فعلیش زۆربەی زۆری ئەمانەی یعنی من ئەتوانم بڵێم لە سا تا نەوەتی ئەمانەی کە ئێستا خانووی پلاستیکیان داناوە یان نییە زەویەکانی خۆیان نییە خانی پلاستیکی ئەتوانین زۆرە زۆرە ئەمە ئەگەر ئێمە بین بەراوردی بکەین لەگەڵ پڕۆژە کشتوکاڵەکانی تر خانی پلاستیکی شوێنێکی سەقامگیری ناوێ یعنی ئاوا مەسەن سابت بێ ئەکرێ خۆی ئەو ئەرزەی کە بەکاریان هێناوە تا ئێستا بۆ ماوەی چەند ساڵێک بەکارێنرێ ئەبێ بگوازرێتەوە چکەت ئەو ئەرزە ئەبێ ئیسراحەتی پێ بدرێ دیارە ئەمەیش ئەگەڕێتەوە سەر ئەو سەماد و مەوادی کیمیاویەی کە بەکارێنرێ ئەوە بەجێێنرێ بۆیە یانی ئێمە ئەتوانین بڵێن خانووی پلاستیکی وەسیلەیەکە کە ئەکرێ حکوومەت ئەوەندە زەختی لەسەر نەکا وەکو ئەو پرۆژەکانی تر ئێستا مەسەن پرۆژەی دەواجن هەیە قاعەیەکە و سابتە و هەموو شتەکانی جێ خۆی گرتووە ئەمە حکوومەت دەتوانێت چاوپۆشی لەوە بکە خاڵێکی تر هەیە خانی پلاستیکی ینی زۆر با بڵێن چاودێری کردنی زۆری هەوێ ینی تەنانەت ناتانی تۆ لە شەوا بە دقەیەک بەجێ بێڵێ مەسەن ئەمە ڕەشەبایە ئەمە سەرمایە ئەمە پێویست بۆ ئەک تۆ لە هەر دقەیەک گەرمایش بێ ئەبێ تۆ ئاگات لێ بێ ئەمە وا ئەک تۆ عیلەیەک هەبێ یان خەڵکانێک هەبێ بە بەردەوامی لەوێ بن کە لەوێ بن پێویست دەکا شوێنی نیشتەجێبوونیان هەبێ بۆ ئەوەی بتوانن کۆنتترۆلی بکەن یەکێک لە خاڵەکانی ئەوە کە ئێستا مۆڵەت نادرێ بە پرۆژەی خانووی پلاستیکی ئەوەیە کە ئەڵێ ئێوە ڕێنمایی وەزارەتی کشتتوکاڵتان جێبەجێ نەکردو چونکە خانووتان دروست کردو لەسەر ئەم ئەمە ئێستا ئەم هەم لە مەسلەی بابەتی پێدانی پێداویستیە کشتوکاڵیەکان هەم لەوەی کە کەسێکیش نیشتەجێ بێت لەوێ یعنی بۆچی کار نەکراوە ئەم ڕێگریانە کەم بکرێتەوە چونکە بەڕاستی هەم ئەوەی کە ئامێری کشتتوکاڵێ بۆ ئەو کەسە زەرورە چکە ئەو جوتیارەکەیە خۆ دوجار ئەو بڵێن کاری پێکات و بەرمێنانەکە چاندنەکە ئەکات و بەرهەمەکەی هەیە و دوجار ئەویش ئەبێ هەر ئاگای لێبێ بۆچی کار نەکراوە بۆی کەم ڕێگریانە کەم بکرێتەوە ینی وای لێ بکرێت کە زیاتر ئاسانکاری بۆ جوتیار بکا. ئێمە هەر لە زووەوە بەڕاستی پەیوەندی زۆر باشمان هەبووە، زۆربەی وەزیرەکان گوێڕایەڵ بوون لە قسەکانمان، بەڵام تا ئێستا نەیانتوانیوە زۆری من یعنی ئێمە پێرێ لێوە بین لای لە وزارەت لای خاتوو بێگەرد لەوێ گوێی لێگرتین بە تەواوی خاڵەکانی وەرگرتین دیارە ئێمە بەردەوام لەسەر خەتین چ بۆ وەسیلەی هەر وەسیلەیەک بێ ئێمە پەیوەندیمان هەیە بەوێ ئەویش ڕەچاوی ئەو شتانەی کردووە ینی هەوڵ ئەدرێ ئەوانە چاک بکرێ بەڵام هێشتا نەیانتوانی و بە تەواوی ئەوانە یەکلا بکەنەوە دیارە ئێمە. کێشەی ترمان هەر هەیە جگە لەوە یانی مەسەن ئێمە کێشەی تر مەسەن ئێمە بەرهەمێکی لە کاتی وەرزی خۆیان مەسەن لە مانگی پێنج و شش و حوتوانە بەرهەمی ئێمە زۆر زۆر هەبێ ینی ئەگەر بەراوردی شاری سلێمانی بکەی پارێزگای سلێمانی عام شاری سلێمانی خۆی بە تایبەت زۆرترین خانووی پلاستیکی هەیە ئەگەر بەراوردی بکەین لەگەڵ عێراق هەمووی نەک هەر ئامارێک لایە چەنە لە سلێمانی؟ شاری سلێمانی زیاتر لە 20 هزار خانووی پلاستیکی هەیە ینی لەوانەیە ئێمە ینی پارێزگاکە بە شێوەیەکی گشتی پارێزگاکە زۆربەی لە ناو شارە ینی مەسەن بۆ نمونە بازیان ئێستا ئێمە نزیکەی ده تا 11 هزار بیتی پلاستیکی تایە خانووی پلاستیکی تایە لە پیرەمەگرون هەمان لە شوێنەکانی تر ئاوا بڵاو بۆتەوە بەڵام زۆربەکەی لە بازیانە ئەمە وئەکە ئەو بەرهەمەی کە ئێمە دەستمانەکەوێ زۆرە بازاری ئێمە استیعایانی ئێمە ئەگەر بە شێوە زانستیەکەی بەکاری بێنین بە پێداویستیەکانی خۆی بۆ دابین کەین ینی با بڵێم فەلسفەی خانووی پلاستیکی چییە؟ فەلسفەی خانووی پلاستیکی ئەوەیە کە ئێمە بتوانین یەکێک لە خاڵەکانی طبعا چەند خاڵێکە ئەوە بتوانین ئینتاج زیاد بکەن ئەگەر بەراوردی بکەین لەگەڵ کشتتوکاڵی دەرەوە یعنی ئەمە پێڵێن کشتتوکاڵی داپۆشراو ئەگەر بەراوردی بکەین ئەمە چەند قات لەوە زیاتر ئەک ئەمە ئاوی کەمتریەوێ ئەمە کۆنتترۆلی یعنی ئەتوانی تۆ سەیترە بکەیتە سەر ئەو کەش و هەوایەی کە ڕوبەڕوو دەبێتەوە بەهۆی ئەم خانوی پلاستیکی هەر من کاک وەسف یەک پرسیارەکەم ئەو پرسیارە بکەم چکە زۆر بوو بە سەرنج لەلام تۆ ئەڵی لە مانگی پێنج و شەش و حەوت باشە خانی پلاستیکی بەڵێ خانی پلاستیکی تۆ لە منی شارەزاتری لەو بوارەیە ئەزانی کە فەلسفەی دامەزراندی خانی پلاستیکی ئەوەیە کە بەرهەمە هەبێت لەو وەرزانەی کە ئەو بەرهەمە ناتوانانی بەرهەم بهێنی بەڵام تۆ ئێستا لە مانگی ئەی مانگی یانزە دوانزە یەک دوو چیەکەی ئەو پرسیارە زۆر جێخۆیە بەڕاستی ئێمە کولفەی ئینتاج لای ئێمە یانی تێچوونی بەرهەمەکە لای ئێمە زۆر گرنگە یانی جوتیارێک ئەگەر بێت و کیلۆیەک بە 200 دینار ئینتاجی بکە و لە بازار بە 50 دینار بیفرۆشێ ئەوە جایتر نیکە ڕاست ئێمە ئەگەر سوتەمەریم بینە ناو مۆزۆ ئێمە ئەو وەختەی کە ئێمە لە زستان بەرهەمە فعلەن قسەی جەناب تێسە مەسەن هۆڵندا بە درێژایی ئەوان وڵاتێکی ساردیشن لەگەڵ هۆڵندا ئەوروپا بە درێژایی ساڵ ئەوان بەرهەمیان هەیە ئەوان تەبعا من ئێستا باسی هۆڵندا ئەکەم هۆڵندا لە پەیوەندیەکی باشە لەگەڵ ئێمە بە تایبەت لەگەڵ وەزارەتی کشتتوکاڵە ئەمانە ئەوان چۆن کۆنتڕۆڵ ئەوان بەکارهێنانی سوتەمەنیان ئێمە تا ئێستا تۆ خۆت جەناب دەزانی سوتەمەنی بۆ هاوڵاتی نییە کە لە ماڵی خۆی ڕۆژانە ئاسای بەکاری بن و گرانیشە یعنی پێشتر هاوکاری کراین بەڕاستی دوسێ ساڵ هاوکاری کراین بەڵام ئێستا بەداخەوە هاوکاری ناکرین ئەمە وای کردووە کە ئێمە نەتوانین بە درێژایی ساڵ بەرهەممان هەبێ ئێستا خۆشببختانە باسی ئەوەکەن کە ئێمە خاوەن غازین و خەریکە ئینێرینە دەرەوە و ئەوەی کە وڵاتی دراوسێمان ئێران غازی بردوتە هیچ هەموو ماڵەکان و بردوێتە ناو پرۆژەی خانی پلاستیکی ئەوانیش بە بەردەوام هەیەە ئێستا بەسەن با بڵێن ئەو شوێنەی کە ئێمە وتمان بازیان 11هزار بیتی پلاستیکی ئەگەر حکوومەت بیر لەوە کا بۆرییەکی غاز بێنێتە ئەوێ یعنی من حەزەکەم یەک شت حکومت ئەبێ ئاگای لەوێ بێ کشتتوکاڵ زۆرترین هێزی کارە خاتە ئیش لە هەموو دنیا وایە ئێمە ئەگەر بتوانین ئەم وەسیلە بکەین مقۆم خۆی خەڵکیش لە دەور حکوومەت جگە لەوە بەرهەمێکی زۆریشمانەوێ و ئەتوانین هەناردەیش بکەین فعلەن ئێمە ئێستا پشتمان بە هەناردەکردنی خواروو و ناوەڕاستی عێراقە یعنی ئەگەر ئەوە نەبێ جوتیاری ئێمە بەڕاستی لە ئەوانیش هەر لە ئەفلاس بوون بن زۆر جاریش بەرهەمەکەیان وەکو چۆن پێم وتی 200 دینایی تێچێ علاگەیەکی گەورە کە 25 کیلۆیە بە 2000 یەن ینی هیچ ینی لە سا پێ دەی نەکەی تێچوونەکەی بۆیان ناگەڕێتەوە. بۆیە ئەوەش کێشەی لە زەرەریش بن. زۆر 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 جار لە زەرەرە. ئەمە وای کردووە ئەو کێشیان ئێستا ئێمە ئەو ئسلوبەی کە ئێستا ئێمە ئەو شێوەکاری کە ئێمە ئێستاکەین پێڵێن تونێڵ تەمە ئەمە ناڵێم ئەمە شتێکە فعلەن بەسەر چووە لە وڵاتان بەڵام ئەکرێ هەر بەردەوامی و ئەکرێش پێش بخرێ یعنی با بڵێن دەستکاری بکرێ یعنی ئێستا بۆ نمونە ئێمە لەگەڵ کۆمپانیەک قسەمان کردووە ئەڵێ ئەم بیتە پلاستیکیان وای لێ ئەەکەین کە نەخۆشەکانی کەمتر بێ کە ئاو کەمتر بێ کە ینی ئەمە سلوبێکی تازەیە لە. کشتوکاڵی داپۆشەوە پێڵێن hydroponic ئەوەش وەسیلەیەکە ئێمە لێرەشەوە هەر داواکەین لە حکوومەت چەند هەن هەیە ڕێگە ڕێگەی ڕێنمایی هەیە بتوانێت چەند بیتێک چەند خانوویەکی پلاستیکی مەسەن لە بازیان چواردانە بۆ ئوسلوبە بک بۆ ئەوی بتوانین سەرڕای ئەوە بەرهەمێکی زۆرترمان دەستکەوێ ئێمە ئەتوانین بەرهەمێکی تەندروستیشمان دەستکەوێت. باشە کاک وەسفی باسی کۆمەڵێک گیروگرفتت کرد کە ڕێگرە لە بەردەم کشتوکاڵ لە هەرێمی کوردستان بە تایبەتیش لە خانووە پلاستیکیەکان ئێوە ئەمانەتان بە بێگەردخان و تۆ وەزیری کشتوکاڵ ئەو چی ئەڵێ چەندێک پشگیری خۆی بۆ ئێوە دەربڕی بۆ چارسەکردنی کێشەکان ئێمە لە سازە پشگیری خۆی ڕوبەڕووی ئەنی کردوێتەوە مستەشاری کشتتوکاڵی کە شارەزایە لە بوارەکە ئێمە لە پەیوەندی ئابین لەگەڵ ئەو برادرە دیارە کاک ڕزگار خۆی لێرە جێگیری مدیر عام بوو ئەو ئەزانەیە کێشەکانی بیتی پلاستیکی چییە وتی ئێمە بە پیریتانەوەین بۆ کێشەکانتان دیارە ئێستا شتێکی تریش هەیە لە ئارایە هەیە سەرپەرشتیاری کشتتوکاڵی هەیە کە ئەمە لە پەرلەمان ئەقرار کراوە ئەمەش ئەیەوێ ئێمە ئەمانەوێ ئەوانەیش وابێ کە بتوانن ڕۆڵیان هەبێ لە گەشەکردنی ئەم مەجالە هەم لە ڕووی چۆنایەتی و هەم لە ڕووی چەندایەتی دیارە ئێمە تا چۆنایەتی باش بکەین تا لە ڕووی quality ەوە باس بکەین باش بکەین ئێمە توانین بازار بۆ پەیا بکەین ینی ئێمە یەکێک لە کێشە هەرە گەورەکانی ترمان بازارکردنە دیارە وڵاتان ئاگایان لەوەیە کە ئێمە بەرهەممان هەیە بەڵام ئێمە تا ئێستا نەمانتوانیوە لە ئاستی با بڵێن موواسەفاتی ئەوان بەرهەمەکە بێنی ئەوەش دیسانەوە وزارەتی ئەوێ دیسانەوە چاودێری ئەوێ دیسانەوە ئەو سەرپەرشتیارانەی ئەوێ کە بتوانن ڕێنمایی جوتیارەکان بکەن بە شێوەیەک کە ڕێژەی مادەی ئەو مادانەی کە لە دنیاە ڕێگە پێ نەدراوە ئێمە کەمی بکەینەوە بیخەینە ستانداری عالەمی لێرە من حەزەکەم سێ جۆر لە علمان هەیە لە بەرهەمی کشتتوکاڵی بەرهەمی کشتتوکاڵی ناتەندروستمان هەیە ئەوە هیچ موواسەفاتێکی تیانە ئەوە بەبێ چاودێری ئەکرێ و زەرری هەیە بەڕاستی بەرهەمێکمان هەیە تەندروستە مەوادی بەکارێنرێ مەوادی کیمیاوی و قڕکەرەوانە بەڵام لە چوارچێوەی ئەو ڕێنمایانە ستانداردی زانستی کە فەحس ئەکرێ بەرهەمەکە دەرەچێ لە فەحسی ئەوە و ئەتوانین بینێرین بۆ هەم وڵات نەوعی سێممان هەیە کە ئەمە زۆر کەمە ئێستا لە هەموو دنیای شەکەمە نەکان لای ئێمە ئۆرگانیکە ئەو ئۆرگانیکە دیارە هیچ موادێکی کیمیایی تێ خیاری کوردی کە بۆ نەکەی یەک ڕۆژ ئێمە ئێستایش بیرمان لەوە کردوێتەوە ئەوە ئەوە زۆر زەحمەتە یعنی ئەوە مەگەر کابرایەک لە لادێ بێ خۆی بۆ خۆی بکا بتوانێ ئەوە بکا. بەشی پێداویستی بازاڕ نەکا. دیارە ئەمە سەبەبێکی هەیە یانی ئێمە بۆ ناتوانین ئۆرگانیک بکەین دنیا بەرەو ئەوە ئەچێ کە تۆ بتانی ینی دانیشتوانی زەوی ڕۆژ بە ڕۆژ زیایەکە ینی ئێمە بەراوە هەر عێراقی خۆمان با بڵێن لە شەستەکان هەشت ملیۆن بووە ئێستا 42 ملیۆنە ینی تۆ وەرە لە 2005 ئێستا گۆی زەوی ئەڵێن دانیشتوانی زەوی هەشت ملیارە ئێ باشە لە 2050 ئەڵێن ئەبێتە دە ملیار باشە تۆ چۆن بتانی ئەمانە تێر بکەیت بەڵام تۆ ئەبێ شان بەشانی ئەوە چ لە ڕووی چەندایەتی زۆریەکەی ڕاستە بەڵام لە ڕووی quality شەوە گرنگی بچە گرنگی بەڵێ ئەم بابەتە زۆر هەڵەگرێک کاک وەسفی چکە بابەتێکی گرنگەوە بە تایبەتی چکە بەرینی ڕۆژانەیە پێداویستی ڕۆژانەی خەڵکە بەڵام ئێمە کاتی بەرنمەکارەوە نە ڕێگەمان پێەیە دەستت خۆش بێت بۆ بەڕێز وەسفی خەلیل ڕاوێژکاری کشتوکاڵی لە ژووری بازرگانی و پیشەسازی سلێمانی کە ئەمڕۆ لەگەڵمانە ئامادە بووی بەخێر بێی سەرچاوان. زۆر کاک وەسفی سوپاس خۆشحاڵ بووین کە زۆر لێرە بووی سوپاس زۆر بەخێر بێی سەرچاوان. منیش وا هەر بژی.